لەوانەی پێشوو گفتوگۆکە گەیشتە ئەوەی کە پۆڵس کە قوتابی گۆرگیاسە بێتە ناو گفتوگۆکەوە و ڕووبەڕووی سوکرات بێتەوە بە شێوەیە کە پێی بڵێ سوکرات تۆ دەتەوێت یاری لەگەڵ مامۆساکەم بکەیت و منیش ڕێگە نادەمەوە یاریە بکەیت من گفتوگۆ لەگەڵ دەکەم ئەوەیە دوایەوە ڕێک دەکەون کە گفتوگۆکە بێتە نێوان پۆڵس و سوکراتەوە بەڵام ئەم جارە پۆڵس پرسیارکردن هەڵدەبژێرێ چونکە بۆ ڕێککەوتن لەسەر گفتوگۆ سوکرات دەڵێ دەبێ ڕێکەوین تۆ ئایا پرسیار دەکەی یا وەڵام دەدەیتەوە یەکێکیان هەڵبژێرە ئەویش دەڵێ من ئەم جارە پرسیار دەکەم تەبان بۆچی پرسیار دەکا بۆ ئەوەی ئەو پرسیارانەی کە خۆی لە گۆرگیاسی کردووە سوکرات لە گۆرگیاسی کردووە ئەو پرسیارانەی لێ بکاتەوە ئەڵێ تۆ ئەگەر هەست دەکەی گۆرگیاس ئەوە ماوەیەکی دوور و درێژە گفتوگۆت لەگەڵ دەکا و وەڵامی ئەوەی نەداویتەتەوە کە وتاربێژی چییە ئادەی جەناب تۆ وەڵامان بدەرەوە بزانین لای تۆ وتاربێژی چییە تاوان سوکراتیش دەڵێ مەبەستت ئەوەیە چ جۆرێکە لە هونەر؟ ئەویش دەڵێ ئا مەبەستم ئەوەیە چ جۆرێکە لە هونەر؟ سوکراتیش دەڵێ پۆلس بەڕاستی من وتاربێژی بە هونەر نازانم وتاربێژی هونەر نییە پۆڵسیش بە سەرسوڕمانێکەوە دەڵێت چۆن یانی تۆ وتاربێژی بە هونەر نازانی؟ ئەویش دەڵێت نا من بە هونەری نازانم. ئەڵێ ئەی چییە هونەر نییە؟ ئەڵێ جۆرێکە لە لێزانی. تەبعەن من لێرە مەوزوعی لێزانی لەگەڵ هونەرە هەندێک ڕۆشنایی دەخەمە سەر. لێزانی جۆرێکە لە ڕاهاتن بۆ کردنی شتێک بەبێ ئەوەی کە تۆ ئەم ڕاهاتنە زانینی لەگەڵا بێت. ئێمە لە زۆر شت هەیە خۆمانی لەسەر ڕادەهێنین بە شێوەیەکی باشی شتەکە دەکەین بەڵام لە عینی کاتیشە لەبارەی ئەوەی کە دەیکەین لێمان بپرسرێ نازانین چونکە هەر ئەوەندە ئێمە ئەو شتەمان تەقلید کردووەتەوە خۆمان ڕایەناوە لەسەری و وامان لێ هاتووە کە زۆر زیرەکانە یانی ئەوەندە ئەو شتەمان کردووەتەوە زۆر زیرەکانە دەتوانین یاری بەو شتە بکەین بۆ نمونە منداڵێک منداڵێک کە فێری زمان دەبێت لەگەڵ کەسێک کە تۆ فێری ڕێزمانی دەکەیت و پێی دەڵێی ئەم ڕستەیە بۆ وایە و ئەم ئەساسەی پێ دەڵێی ئەوە دوو شتی جیاوازە ئەم منداڵە لەو زمانە دەزانێ ینی زمانەکە دەزانێ لێزانە لە زمانەکە ئەنی ئەو منداڵە بۆ هیچ شتێکدا نامێنێ ئەگەر قسە بەو زمانە بکات بۆچی چونکە ڕاهاتووە بۆی ڕاهاتنەوە ئەو سیستەمە لە مێشکیا چەسپاوە و ئەو دەتوانێت هەر ڕستەیەک بەرهەم بێنێ کە دەیە بەرهەمی بێنێت بەڵام ئەگەر تۆ بتەوێ کەسێک بە زانینەوە ئەمە فێر بێت تەبەن هەر زانین ئەوە نییە کە تۆ لە یاساکان ئەو ئەو سیستەمە تێبگەی کە ئەمیشەی پێ دەکەیت دەبێت بشزانی ئەم ئیشە بۆ چی دەکەیت یعنی لێرە دوو جۆر لە زانینمان هەیە زانینێکیان پیشەییە زانینە بەوەی کە من چۆن بتوانم کەسێک فێری ئەو شتە بکەم ئەوانەی کە دەیانەوێ کەسێک فێری هوەرێک بکەن دەبێ بێن چی بکەن مەنهەجێک دانێن بۆ فێرکردن و دەبێ فعلەن هوشیاری پیاکەن بەوەی کە ئەمە چۆن فێر دەبێ و چۆن وەری دەگرێ و چۆن دواتر دەتوانێ دایمەزرێنە و دواتر فەعالی کا و ئیشی پێ بکا. ئەمە ڕێک هەر وەکو ئەوە وایە کەسێک زمانناسە، یاساکانی زمانێک دەزانێ، لە ڕێگەی یاساکانی زمانێکەوە هەوڵ دەدا کەسێک فێری ئەو زمانە بکات. و ئەم کەسە کە بە من فێر دەبێت ئاوا قسە بکا، لێی بپرسی بۆچی ئەم ڕستە ئاوا دەڵێیت و ئاوا نایڵێیت، ئەو دەزانێ بۆچی ئاوا دەیڵێت و بۆچی ئاوا نایڵێ. دەڵێ لەبەرئەوە بەپێی ئەو یاسایە دەیڵێم. و ئەم گوتنە، وتنەی کە من هەمە، مەحکوومە بەو یاسایە. بەڵام کەسێک کە بە هەر خۆی ئاوا بە ڕاهاتن بە بێ زانین فێری ئەو زمانە بووە، لێی بپرسی ئەرێ ئەم ڕستە چۆن ئەمەی کە دەیڵێی چۆن بزانین ڕاستە؟ فەرزەن هەر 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 کەسێ لەو کەسانی کە قسە دەکەن و بەڵام لەبارەی زمانەوە شارەزا نین ئێمە لێیان بپرسین ئەم ڕستەری ڕستەیە چۆن ڕاستە و جوابێکی نییە بیداتەوە کێ دەڵێ ئەم ئەم ڕستەی تۆ دێڵێ ڕاستە ئەم قسەی تۆ وتوت غەلەت نەدوت ئەگەر ئەمەی پێ بڵێ چی جوابت دەداتەوە ئەو ئەوەیە وەڵامەکەی کە دەڵێ خەڵک هەموو وا دەڵێن ینی قیاسی پێوەری ڕاستی ئەم شتە چیە لەلای خەڵکە قسەکردنی خەڵک خەڵک وا دێڵێ منیش وەکو ئەوان دێڵێم کەواتە مادام وەکو ئەوان دێڵێم کەواتە ڕاستە بەڵام ئەوی تر دەڵێ لەبەر ئەوە وتنی ڕستە لە زمانی فلانیا مەحکومە بەم یاسایە لەبەر ئەوە نابێ ئەمە لەویا بڵێیت و ئەوە لەویا بڵێیت دەبێ ئەوە لەویا بڵێیت و ئەوە لەویا بڵێیت یانی هۆکارێکت دەداتێ علەتێکت دەداتێ کە بۆچی ئەمە دەبێ وا بوترێ و وا نەوترێت تەمان ئەمەندە ئەمەی کە هەیە ئەمە زانینی ناسینی پیشەکەیە ناسینی ئەو ئیشەیە کە کەسێک دەکرێت بە سەلیقە بیکا و و بەهێن بیکا یانی هەر بە سەلیقە ئەو شتە بزانێ ئاوایە هەر وەکو وەستایەک کە ئەوەندە ڕاهاتووە لەگەڵ بیناسازیە لەوانەیە هەر ئاوا بە سەلیقە و بە چاو بەبینین سەیری خشتێک بک بزانێ کە ئەو خشتە خوار دانراوە یا ڕاست دانراوە بەبێ ئەوەی هیچ چیش لەبارەی ئەندازەوە بزانێ جا ئەمە لێزانیە جا سوکرات دەڵێ وتاربێژی ئەویش جۆرێکە لە لێزانی و تۆ دێیت بەرە بەرە دەکەویتە ناو ئەو فەزایەوە ئەو شێوازە لە قسەکردن وەردەگری کە تەبعەن ئەگەر ئەم شێوازە تەحلیلکەی وتاربێژ یەک چۆن قسە دەکا اعتماد دەخاتە سەر چی دەتوانی تۆ فعلەن یاساکانی دەربێنی و قسەی لەسەر بکەیت بڵێی ئەمە بەپێی ئەو یاسایە دەڕوا بەڕێوە قسەکانی چونکە کە قسەکانی دووبارە فۆرمی لە فۆرمی جیاجیا دووبارە دەبێتەوە تۆ دەزانی پشت بە چی دەبەستێ لە قسەکردنی بۆ نمونە لە مەوزوعی تەشبیه و وەصف و ئەمانەی کە وتاربێژ بەکاریان دێت ئەمانە هەر یەکەیان بنەمایەکە بۆ ئەوەی کە ئەو وتاربێژە وتارەکەی بەو شێوەیە بدات تەبعەن لە ناو زانستەکانا ڕەوانبێژی، بەلاغە، عیلمی مەعانی، کۆمەڵێ هین هەیە ڕەبتن بەمانەوە، یانی زانستی واتاکان، بەڵام ئەمە بە مانا کلاسیکیەکەی تەبەن بە مانای تازە نا. ئەمانە هەمووی ئیشکردنە لەسەر چی؟ لەسەر ئەوەی کە چۆن ئێمە لە کاتی وتاردانا بەلیغ بین. یانی لە قسەکردنا قسەکردنەکەمان قەناعەت پێهێنەر بێ و ڕەوان بێت. تەبعەن لێرە کۆمەڵێ مەرج دانراوە بۆ ئەوەی ئەمە لێرەش کراوە بەچی ئینەکە یانی ئەو سیستەمە کراوە یاساکانی دەرێنراون کە قسەی پێ دەکرێت و لە ڕێگەی ئەمەوە ئەمەی کە دانراوە دەکرێت خەڵکێک فێری وتاربێژی بکەیت چۆن بتوانێت قەناعەت بە خەڵکی بێنێت. تەبعەن ئەگەر تۆ ئەمەشی فێرکەی ئەگەر خۆی کۆمەڵێ شت هەیە تیایا نەبێت ئەوە ناتوانێ ئەم ئیشە بکات ناتوانێ وتاربێژێکی باش بێ ینی تۆ هەر بەوەندە کە پێی دەڵێی لە قسەکان تا ئاوا قسە بکە و ئاوا قسە بکە بەمە ئەمەندە بەس نییە بۆ ئەوەی ئەو کەسە وتاربێژێکی سەرکەوتوو بێ بتوانێ قەناعەت بە دەوروبەرەکەی بێنێ خەڵکیش هەیە بە هیچ شێوەیەک وتاربێژی نەخوێندووە و نازانێ چییە، بەڵام کە لە مەجلیسا دادەنیشێ قسە دەکا قسەکانی دەتوانێ باوەڕ بە دەوروبەرەکەی بێن. تەبعەن زۆرێک لە شتەکان کە ئێستا لە دنیای تازەی ئێمە دەچن بەڕێوە ڕەبتن بەو جۆرە لە توانای وتاربێژیەوە لە بازاڕا، لە دائیرەیەکا، لە فڵان شوێنا، بۆ ئەوەی تۆ وا بکەی بۆنموونە لە کۆمپانیایەکا دامەزرێی و قبوڵ بی دەبێت بتوانی چی بکەی قەناعەتیان پێ بێنی کە تۆ ئەوەی بە کەڵکی ئەوان دێیت. ئەمە چی دەوێت؟ ئەمە ئەم هونەری وتاربێژیی دەوێت. تەبعەن هونەری وتاربێژی هەر لە ڕاستیا کورت ناکرێتەوە لە وتنە لە ڕێگەی قسەوە نییە لە ڕێگەی یەک دنیا تەکنیکی ترەوەیە کە تۆ بەکاری دێنی و دواتر سوکرات تەبەن ئەمە هێن دەکات ینی دیاری دەکات کە ئەمە چۆنە با بێنەوە سەر گفتوگۆکە بۆ ئەوەی من ئەمەی کە ئێستا پێی گەیشتین ڕوونی کەمەوە. پۆڵس دەڵێ مەبەستت چییە؟ یانی مەبەستت چییە کە هونەر نییە؟ ئەڵێ جۆرێکە لە لێزانی. لێزانیەکەم ڕۆشن کردەوە ئەوەیە کە تۆ بەو شکڵە ڕادێی لەسەر ئەو شتە دواتر جۆرێک هەستت لا دروست دەبێت، جۆرێک لە توانات لا دروست دەبێت، دەتوانی باری شتەکان دەتوانی بدۆزیتەوە. یانی زیرەکیەکت تیا دروست دەبێت کە دەزانی ئەو شتە لە بە چ بارێکا بیبەیت دەگات بەو شوێنە بەو هینە ئەمە لێزانی تەمان لە ئیشەکانی تریشە فەرزەن کەسێک دەیەوێت لە بەو شاخە بەردێک سەرخات هەیە ئیعتیماد دەخاتە سەر هێز، وا دەزانێ بەهێز ئەم بەردە سەردەکەوێ، بەڵام یەکێکی تر دێ کۆمەڵێ فەن و تەکنیکی بچووک بەکار دێنێ لە جیاتی ئەوەی لە ڕێگەی هێزەوە ئەمە بەردە سەرخا، لە ڕێگەی جۆرێک لە تەکنیک و زیرەکییەوە و شتانێک دێنە و کە وزەیەکی کەمیان تیا سەرف دەکرێ و هێزێکی کەمیان دەوێ، دەتوانێ چی بکا؟ ئەو بەردە بەرێتە سەرەوە. بەمە دەڵێن چی؟ کەسێکی لێزان. ئەمە لێزانە، زیرەکە، زیرەکە لەوەی کە دەزانێ چۆن ئەو بەردە بە چ ئاراستەیەکا، بە چ بارێکا بەردەکە بۆ نموونە بجووڵێنێت دەجووڵێت. یا بە چ شێوەیەک لە بەردەکە بدا ئاوای لێ دێت. ئەمە جۆرێکە لە سەلیقە و هێن کە کەسەکە دەتوانێت ڕابێت لەگەڵیا و ئیتر دەتوانێ ئەو بارانە بدۆزێتەوە لە هەر شوێنەکە تاوەکو ئەو شتەی پێ بکا کە دەبێ بکرێ. وتاربێژیش لە کاتی ئەوەی کە کۆبوونەوەیەک هەیە بۆ قسەکردن لەسەر بابەتێک و بڕیاردان لەسەری، دەزانێ ئەو خەڵکەی دانیشتوون دەزانێ یانی هەستێکی هەیە بۆ ئەوەی کە یانی سایکۆلۆژیای ئەوان دەخوێنێتەوە. و کۆمەڵێ شت هەیە دەیگرێتە بەر ئەو ڕێگایە دەدۆزێتەوە کە بچێتە ناو سایکۆلۆژیایان و وایان لێ بکا قەناعەتیان پێ بێنێ بە شتێک کە ئەم خۆی پێشنیاری کردووە. ئەمە ئەم ڕێگا دۆزی و دۆزینەوەی ئەمانە ئەمە هەر بەوەندە نییە کە تۆ بزانی ڕوون قسە بکەی نمونە بێنیتەوە تەشویق بکەی شت گەورە بکەی ئەمەندە بەس نییە یانی شتانێکی تری پێویستە. دوای ئەوە تەبعەن کە دەڵێ سوکرات دەڵێ لێزانیە ئەویش دێت هەمان پرسیاری سوکرات دەکاتەوە دەڵێ لە چ شتێکە لێزانی لە چ شتێکە دەڵێ لێزانی لە خۆشکردن و لا خۆشکردندا جا دەبێ ئەم مۆزۆی خۆشکردن و لا خۆشکردنە هەندێکی تر ڕوونکەمەوە بۆەوەی ئێوە بتوانن لەو شتانەی کە ڕۆژانە هەیە ببینن هەر یەکە لە ئێوە لە بازاڕ چووە شت بکڕێت. ئەوەی کە لە بازاڕی هەیە و دەتوانێت بازاڕ بۆ خۆی دروست کا کێیە؟ ئەو کەسەیە کاتێک کە ئەم کەسە دەچێ بۆ لای هەر ئاوا دووسێ قسەی کرد دەزانێ چەند ئاگادارە بەو کاڵایە یا ئاگادار نییە ینی دەزانێت کاڵاکە چییە و چی نییە کە زانی لێی نازانێ کاڵاکە چی چی نییە دێت دوو ئیش دەکا یەکێکیان ئەوەیە ئەو شتە وا لێ دەکا کە ئەو کەسە هەست کا پێویستێتی یانە گەر شتەکە خۆشی وا نەبێ بە جۆرێک تەسویری ئەم شتەی بۆ دەکاتەوە بە قسەکردن کام کەسە هەست کا چییە ئەو شتەی کە دەیەوێ ڕێک ئەو شتەیە ئەوەی بە شوێنیا دەگەڕێ ئەوەیە. لەمەوە چیش دەکا؟ یانی شتەکە ئاوا لێ دەکا بەمەی کە وا لە شتەکە دەکا کە ئەو بیەوێ ئەو لای ئەمیش ئەو خۆشیە دەجوڵێنێ ئەو مەیلە دەجوڵێنێ کە بۆ بەدەستهێنانی ئەو شتە هەیەتی یانیش یەکەم جار شتەکە خۆش دەکا دواتریش وا دەکا کە ئەم کەسە ئەم شتەی لا خۆش بێت یا ئەم شتەی لا باش بێت ئا هەموو مەعمەلەیەک لە بازاڕە کە خەڵەتاندنی تایە دەبێ ئەم کەسە بتوانێ ئەم دوو ئیشە بکا یەک شتەکەی وا عەرز کا کە ئەوە دروست کا لای کەسەکە کە ئەم شتەی بوێت شتەکەی لا خۆشەویست کا ئێ ئەمەش چۆن دەتوانێت لای خۆشەویست کا دەبێ هەست کا بزانێ ئەو چی دەوێت بە شوێن چیا دەگەڕێ ئەمەی کە لای خۆیەتی ئەگەر ئەم شتە ئەویش نەبێ وای لێ بکا کە ببێ بەوە کە ئەو بە شوێنیا دەگەڕێ کە بوو بەوەی کە ئەو بە شوێنیا دەگەڕێ ئەوە لای ئەویش چیە باشە و خۆشە و پێویستە و فڵانە و فیسارە جا لێرە یانی دوو ئیش هەیە یەکێکیان ئیشکردنە لەسەر ئەم شتە کە چۆن بیکەین بە شتێک کە ئەو کەسە حەزی لێکا کە ئەو کەسە بۆ ئەو کەسە ئاوا بێ کە ئاوا دەرکەوێ ئەگەر خۆشی وا نەبێ دەبێ وای لێکەی کە ئاوا دەرکەوێ کە ئەو دەیەوێت کە ئاوات لێ کرد ئەو کاتە ئەو هەستە لە لای ئەو دەجوڵێنێ ئەو مەیلەی لا دەجوڵێنێ ئەو مەیلەی لە ناویایەتی پاڵی پێوە دەنێ بۆ ئەوەی بکەوێتە ناو داوەکەی تۆ ئەو کاتە کە تۆ ئاوات لێ کرد حەزی لەمە کرد ئەو کاتە تۆ دەتوانی بەو سعرە پێی بفرۆشی کە خۆت دەتەوێ چونکە تازە تۆ شتەکەت کردە پێویستی لەلای لەبەرئەوە ئەگەر بەهاکەشی نرخێکی بەرزیش دانەی لەسەری ئەو کەسە دەیکڕێت تەبان ئەمە دواتر کاتێک کە ئەم کەسە ئەم شتە دەباتەوە ماڵێ ئەم هەموو سحرەی لەبەرادا دەمارێت چونکە کە دەیخاتە ئیش و دەردەکەوێت ئەم شتە ئەو شتە نییە کە دەیەوێت یعنی ئەمە تەنها چییە جۆرەکە لە بەنجکردن و ئەمە جۆرێکە لە ڕووتوشکردنی شتەکان بەو شێوەیەی کە جەماوەر دەیەوێ، خەڵک دەیەوێ. بە هەمان شێوە وتاربێژیش بۆ ئەوەی خەڵک ڕازی کا بەوەی شتێکیان حەز لە شتێ بکەن، دێت ئەو شتە وا لێ دەکا کە ئەوان حەزی لێ بکەن. لێرەوە حەزی ئەوان دەجوڵێنێ. ئەم شتە لای ئەوان خۆشەویست دەکا ئەم شتە خۆی خۆشەویست نییە ئەو خۆشەویستی دەکا بەڵام چی بەمە شتێکیش دەکا لە شتەکە تاوەکو خۆشەویست بێەوەە هەر ئاوا خۆی بەخۆی ئەم شتە میل نیە و جازیبێتە نییە بۆی دەبێت شتێکی لێ بکا تاوەکو ئەو جازیبێتە دووستە ئەمە تەبان لە زۆر شتە ئێمە دەتوانین بیبینین ئەم خۆشکردنی شتێک و لا خۆشکردنی لای کەسێک ینی خۆشکردنی لای خەڵکی چۆن شتەکە خۆش کەین و چۆن وای لێکەین لای خەڵکیش خۆش بێ یعنی خۆشی کەین بەو شێوەیەی کە خەڵکی لای خۆشە من دەبێ ئاوا ینی خۆشی کەین بە شێوەیەک کە خەڵکەکە لای خۆشە نەک خۆشی کەین بە هەر شێوەیەک خۆشی کەین بە هەر شێوەیەک نابێ و نابێ لە ڕاستیشە ینی خۆشیەکەی خۆی کە هەیەی ئەو هینە کە لە شتەکە خۆیا هەیە ئەوە بە کەڵک نایە دەبێ حەسە بە تەڵەبی ئەو کەسە تۆ وای لێ بکەی کە ئەم شتە ئاوا خۆش بێ ینی بە شێوەیەک لە شێوەکان دەبێ خۆش بێ کە ڕەبتە بەوەی کە ئەو خۆشی دەتوانێت لێ بکات ئەلێرەوە تەمان کاڵاکان ڕەواش پەیا دەکەن هەندێک شت هەیە ئێمە هەر نازانین بۆچی فەرزەن هەر لە هەمان جۆر تۆ شتا هەتە باشە زۆر باشە وەکو هینێک کواڵیتیەکی باشی هەیە کەچی ئەو شتە مەرغوب نییە لە لای خەڵکی شتێکی تر مەرغوبە لای خەڵکی کە کواڵیتیەکەی باش نییە نەوعیەتەکەی باش نییە ئەمە لە ڕێگەی چیەوە وای لێکراوە ینی کە ئەمە ئاوا بێت شیرین کراوە لای ئەو خەڵکە لە کوێوە شیرین کراوە ئەمە دەبێ ئەم شتە شیرین کرابێ وەنا خۆی مەوزوعەکە هیچ ئەساسێکی نە عەمەلی پراگماتیکی هەیە نە فعلەن ئەم شتە ئاوایە کە ئەو خەڵکە ئەوەندە ئێتیمامی پێ بدا کەچی خەڵکەکە ئێتیمامی پێ دەدا ئەمە بە پرۆسەیەکا براوە یعنی ئەمە شتەکە وەک خۆی لە ناو ئەم زەمینە دەرناکەوێت ئەم شتە شتێکی ترە کراوە بە شتێکی تر. و ئەو شتەی کە تەداول دەکا لە بەینی خەڵکەکە ئەو شتە ڕاستەقینە نییە. ئەو شتەیە کە ئەوان دەیبینن، ئەوان وا دەیبینن بۆیە دەتوانن بیگوازنەوە، بۆیە دەتوانن وەری بگرن و دەتوانن بیگوازنەوە هەر بامان بەهای خۆیەوە. ئێستا ئەوە تەبەن لە وانەی پێشوو هەندێک گەیشتینە ئەو شوێنەی کە ئێستا باسم کرد بەس ئەو ڕوونکردنەوانە لەوانەکەی پێشوو نەمدا ئێستا وابزانمەوە ڕۆشن بوویەوە کە لەوانەکەی پێشوە باس کرا تاوان دوایەوە پۆلس باس لەوە دەکا کە ئەم باسی ئەم مەوزوعە دەکا سوکرات بەڵام پۆلس هەر خەیاڵی لای ئەوەیە چۆن بەرگری لە وتاربێژی بکا و بەرگری لە وتاربێژی بکا وەک شتێکی چاک چونکە کە سوکرات دەڵێ ئەسڵەن هونەر نییە ئەمە چییە بەهای وتاربێژی دادەبەزێنێ تۆ بڵێ هەر ئەوە جۆرەکە لە ڕاهاتن ئەسڵەن هیچ هونەرێکی تیا نییە ئەمە چییە ئەمە وەکو وابێ ئەلاساس بەهای وتاربێژی دابەزاندبێ بەڵام سوکرات ئەمە ناکا بۆ ئەوەی بەهای وتاربێژی دابەزێنێ ئەو دەیەوێ وتاربێژی وەک خۆی ئاشکرا بێ چییە؟ ئەوە بە پێچەوانەوە ئەوانن بەرزیان کەوەنێ سوکرات دەڵێ تۆ خۆت دەڵێ ئەوەیە بەڵام دواتر بەرزت کردوێتەوە بۆ هونەر منیش هەر دەڵێم ئەوەیە بەڵام من بەرزی ناکەمەوە بۆ هونەر وەکو خۆی دەیبینم دا لەبەرەوە سوکرات ئەو شتانەی کە بەرز کراونەتەوە خۆیان بەرز نین خۆیان ئاوە خۆیان ئەوە نین کە نیشان دەدرێن ئەو دێ چی دەکات دەیەوێت ئەوە دیاریکا و ئاوا تەعریفی کا و ئاوا نیشانی بدا بەڵام پۆڵس تەبان وای دەبینێ کە ئەم دەیەوێ لە بەهای هونەرەکەی ئەو کەم کاتەوە بۆیە ئەو هەر لەسەر ڕێبا ینی ئەو ڕێبازی وتاربێژی دێ چی دەکا دێ وەکو ئەوەی ئەو بەهاکەی کەم کردبێتەوە ئەم هەوڵ دەدا بەهاکەی ڕاگرێ قیمەتی وتاربێژی وەک خۆی بێڵێتەوە ڕایگرێ لەبەر ئەوە دەڵێ چی دەڵێ جا با واش بێ لێزانیش بێ ینی هونەریش نەبێ ئەی باشە ئەوە شتێکی باش نییە کە وتاربێژی دەتوانێت دڵی خەڵک خۆشکە تەبان ئێمە شتانێکمان هەیە بۆ دڵخۆشی بۆ خەر خۆشی بۆ نمونە وەرزش ئێمە کە سێری وەرزش دەکەین وەرزش لە ڕاستە ینی هەستێکە لە لامان دەجوڵێنە وەز بە خۆشیەک دەکەین و تەواو هەرەوەندەیە ینی یانی بۆ خۆشی و بۆ کات بەسەربردن و بۆ ینی ئەو دەڵێ ئەوە شتێکی باش نییە خەڵک دڵخۆش بێ بۆ وەکۆ وایە ئاوا بڵێ بڵێ بۆ نمونە یاری تۆپی پێ باشە ئەم یاریە چیە خۆ هیچ نییە بەڵام یەکێک پێت بڵێ ئەی باشە ئەی ئەوە ئەوە باش نییە کە ئەم یاریە دەتوانێت ئەو هەموو خەڵکە کۆکاتەوە و کاتێکی خۆش لەگەڵ یاریەکە بەرنە سەر بۆ نمونە یا هینێکی کۆمیدی هەیە ئەمەی کار کۆمیدیە بەس بۆ پێکەنینە ئەمە ینی شتێکی خۆش نییە دڵخۆشکردنی خەڵک بزە بخەیتە سەر زمان زمانی خەڵک بۆ نمونە شارلی شاپن کە ینی شانازی بەوە دەکا کە توانیویەتی لەناو ئەو هەموو ناڕەحەتی و خەم و خەفەتە خەڵک وا لێ بکا دڵیان خۆش بێ و پێ بکەنن. ئەڵێ ئەی وتاربێژی ئەگەر ئیشێکی ئاواش بکات تۆ هەست ناکەی ئەوە شتێکی باشە کە دەیکا؟ تەبعەن ئەگەر تێبینیتان کردبێ بیرکردنەوەی پۆلس و گۆرگیاسیش بەردەوام یانی لە بەرامبەر وتاربێژیە وەکو وایە کەسێک بێ بەرگری لە یاریەک لە یاریەکان بکا یانی وتاربێژی ئەوەندەی وەکو وەرزشێکی زمانی دەردەکەوێ ینی وەرزش بە زمانت بکەی بە زمانی قسەکردنت وەرزشی قسەکردن چۆن دەڵێن ڕاضەی دەروون هەیە وەرزشی دەروونی هەیە و ئەوانە ئەمەش وەرزشی وەرزشێکی زمانیە وەرزشە بۆ ئەوەی تۆ بە زمان یاری دەکەیت یانی لەبەرەوە سێر دەکەین وتاربێژ لەگەڵ کەسێک کە ڕاهێنەری وەرزشەکانە یا کەسێکە کە. ڕەبتی بە وەرزشەوە هەیە سێر دەکەی وەکو ئەوان بەرگری لە چی دەکا بەرگری لە کارەکەی دەکات جا سوکرات زین دەڵێ چی کاتێک ئەو دەڵێ ئەمە باشە شتێکی باش نییە کە خەڵک شادومان کا و دڵی خۆ خەڵک خۆشکە سوکرات تەبان لێرە نایەوێ بچێتە ناو ئەو پەیوەندیە وتاربێژانەی کە لە بەینی وتاربێژەکانا هەیە کاتێ یەکێکیان بەرگری لە شتێک دەکا و ئەوی تریان هەوڵ دەدا ئەو شتە بێنێتە خوارێ بۆ ئەوەی تووشی ئەوە نەبێت و پۆلس بێتەوە ناو گفتوگۆکە و ناو دیالکتیک بە پۆلس دەڵێ پۆلس، گەر ئەوەت زانی لە تێڕوانینی منا وتاربێژی چییە، با بچینە سەر پرسیارێک کە تایبەتە بەوەی کە وتاربێژی لای من باشە یا باش نییە، یانی جوانە یا جوان نییە. کارێکی جوانە حەتمەن بەو مانایە، یانی کارێکی جوانە یا کارێکی جوان نییە، یانی کارێکی بە ئاوا دەکا کارێکی باشە یا کارێکی باش نییە. ئەڵێ ئەگەر تۆ ئەوەت زانی وتاربێژی چییە تۆ دەتوانی تر دوای ئەمە ئەو پرسیارە بکەیت دوای ئەوە ئێمە دەتوانین لە لەوە بکۆڵینەوە چۆنە جارێ بابزانین چییە دوای ئەوە تۆ دەتوانی پرسیاری چۆنە بکەیت چونکە تا پرسیاری چیە جواب نەدەینەوە ناتوانین بچینە سەر ئەوەی کە چۆن تەبان پۆلسیش دەڵێ بەڵێ زانیم خۆت وتت وتاربێژی جۆرێکە لە لێزانی دوای ئەوە بزانین چی ڕوو دەدا. سوکرات بە ئەو ئوسلوباینەی کە هەیەتی شێوازەی خۆی کە هەم دەیەوێت شتێک بڵێ و هەم جۆرێک لە گاڵتەکردنیشی تایە نەک گاڵتە پێکردن گاڵتەکردنێکی تایە ئەڵێ تۆ ئەوەندە حەزل لێیە دڵی خەڵک خۆشکەی دەی تۆزێ دڵی ئێمەش خۆش کە دەتوانی ئاوا تۆزێ دڵی ئێمەش خۆش کەی یانی ئەگەر وتار بێژی بۆ دڵخۆشی خەڵکە دەی مادام کەواتە تۆ دەتوانی دڵی خەڵک خۆش کەی دەوەرە تۆزێ دڵی ئێمەش خۆش کە تۆ ئەڵێ تۆ دەتوانی کارێکی وا بکەی پۆلیسیش دەڵێ بە دڵنیایەوە یعنی ئەو لەسەر ئەوە سوورە کە وتاربێژی بۆ دڵخۆشکردنی خەڵکە لە کاتێکا کاتی ئێمە ئاوا بیری لێ دەکەینەوە هەموو ئەوەی گۆرگیاس وتوویەتی چی چی لێ دێ؟ دەچێتە دەرەوەی بابەت. گۆرگیاس شتانێکی تری وت کە وتاربێژی ئاوایە ئاوایە وتە بەرام دێنێ و ئەو شتی قسەی لەسەر دەکا لەسەر ڕەوا و ناڕەوا قسە دەکا و شتانێکی زۆر بەڵام لێرە ئێستا وتاربێژی چی لێ هاتووە؟ بووە بەوەی کە ئیشێکی دڵخۆشکەرانەیە. ئیشێکە بۆ دڵ خۆشکردن و بۆ کات بەسەربردن یانی وەزیفەیەکی تری پێدراوە و لە ڕێگەی ئەو وەزیفەیەوە دیاری کراوە بۆیە سوکراتیش چی دەکا سوکراتیش دەڵێ دەی مادام وایە ئەمەیە دەی تۆزێ دڵمان خۆشکە بزانین دەتوانی دڵمان خۆشکەی ئەویش دەڵێ بە دڵناییەوە دەتوانم دڵتان خۆشکەم باشە ئینجا تەمەن سوکرات دێتە سەر بابەتێکی زۆر زۆر گرنگ، لە ڕێگەی ئەمەوە وتاربێژیمان بۆ ڕوون دەکاتەوە، تەسەوری خۆی لەسەر ئەوەی وتاربێژی ئایا هونەرە یا جۆرێکە لە لێزانی و لێهاتوویی لە کارێکە کە مەبەستێکی هەیە ئەویش ئەوەیە کە شتێک وا لێ دەکا خۆش بێت و وە واشی لێ دەکا خەڵک لە لای خەڵک شیرین بێ خەڵک ئەمەی پێ خۆش و جوان و شیرین بێت. تەبعەن لێرە سوکرات چی دەکات؟ دەیەوێ بۆ تێگەیاندنی پۆڵس لە مەبەستەکەی خۆی بابەتێک دێنێتە پێشەوە کە ئەویش ئەو کارەش هەر وەکو وتاربێژی وایە بەڵام وتاربێژی بابەتەکەی جیاوازە لەم ئەم بابەتەکەی ڕەبتی بە لەشەوە هەیە وتاربێژیش بابەتەکەی ڕەبتی بە دەروونەوە هەیە چونکە ئەم کار لە دەروون دەکا ئەمی تریان بۆ کار لە جەستە دەکا ئەویش چیە؟ ئەویش مەوزوعی چێژلێنانە تاوان لێرە دەڵێ سوکرات پێی دەڵێ بۆ ئەوەی لە ڕێگەی چێژلێنانەوە و چێژلێنەرەوە باس لە وتاربێژ و وتاربێژی بکا و ڕۆشنی بکاتەوە دەڵێ باشە تۆ لێم بپرسە کە خواردن دروستکردن چ جۆرە هونەرێکە؟ پۆڵسیش دەڵێ باشە ئەوە من لە تۆم پرسی خوارد چێژلێنان چ جۆرێکە لە هونەر؟ سوکراتیش دەڵێ هەر وەکو چۆن دەڵێ وتاربێژی ئەسڵەن هونەر نییە. سوکرات لێرە لە بەرامبەرەوەشە کە ئەو پرسیارەی لێ دەکات چێژ لێنان چییە، هونەرە، چ جۆرە هونەرێکە، ئەڵێ ئەسڵەن هونەر نییە چێژ لێنان، چوو چێژ لێنان کەی هونەرە؟ ئەی پۆڵس دەڵێ ئەی هونەر نییە چییە؟ یانی پۆڵس بە هونەری زانیوە چێژ لێنان. ئەویش دەڵێت جۆرەکە لە لێزانی یانی هەر وەکو وتاربێژی ئەویش لێزانیەکە لەو شتە دەزانیت نەک زانینت هەیە بە شتێک لێزانیە لە شتێک پۆڵسیش دەڵێ لە چ شتێک ئەویش هەرەمان ئەوە دەڵێ کە پێشتر وتی لەبارەی وتاربێژیەوە ئاڵێ لە خۆشکردن و لا خۆشکردن ینی ئەو کەسە دەزانێ چێژ لێنەر دەزانێ چۆن لە کۆمەڵێ مەواد کە چێشتیان لێ دروست دەکا چێشتێکی وایان لێ دروست کا خۆشی کا بە کۆمەڵێ شت کە تێی دەکا دەکاتە ناو چێشتەکەەوە وا دەکا ئیشتیها بکاتەوە لە عینی کاتیشا تەسیر لەسەر ئیشتیهای کەسەکان دەکا بۆ خۆراکە و وایان لێ دەکات چێژی لێ بکەن یانی لایان خۆش بێت فەرزەن چێشتلێنەرێکی باش کێیە؟ ئەوەیە کە دەزانێ وا بکا چێژی خەڵکەکە بۆ ئەو چێشتەی لێ دەنێ دروست بکە کە دروستی کردە و کاتە و خەڵکە بۆ ئەو چێشتەی لەلا بەتامە هەموو جارێ دەچێت لەو چێشتەی ئەو دەخوات ئەڵێ چێشتەکەی ئەو خۆشە تاوان شتێکی تریش هەیە کە ڕەبتی بە هەر دروستکردنی خۆراکەوە هەیە خواردنەوە هەیە کە لە یۆناان ئەم دوانە وەکو بڵێ هەردووکیان ڕەبتن بەیەکەوە ئەویش مۆزوعی پزیشکیە یعنی پزیشک لەو سەردەما ئەوە بووە کە لە ئێستاشا ینی پێت دەڵێ فەڕزەن فلانە خۆراک بخۆ باشە فلانە مەخۆ فلانە میوە بخۆ ئەوە بخۆ یا دەڵێ فەڕزەن ئەو شتە ئاوا لێنێ خوێی کەمی تێکە شەکری کەم بەکاربێنە ئەمانە بەڵام ئەوەی چێژلێنەر بۆی چێشتەکە خۆشکە چی دەکا گوێی لەوە نییە ئەرێ ئەم چێشتە ئەم کابرایە چی لێ دەکا ئەوەی مەوزوع ئەوەیە لای خۆش بێ بەڵام دکتۆرەکە مەوزوعەکە پزیشکەکە ئەوە نییە کە لە لای خۆش بێ ئەوەیە کە چۆن ئەمە بۆی تەندروست بێت یانی وای لێ بکا کە لەشی هارمۆنیای لەشی ڕاگرێت و لەشی لە دۆخی ساغیە بهێڵێتەوە جا لێرە ئەڵێ ئەوی شەر ئیشەکەی ئەوەیە لە خۆشکردن و لا خۆشکردنە اینجا پۆڵس بزانین چی دەڵێ دەی گەروابێ لای تۆ خواردن دروستکردن و وتاربێژی هەماشتن سوکرات دەڵێ نا، بەڵام هەر یەکە لەوانە بەشێکە لە پیشەیەکی تایبەت. تەبعەن سوکرات دەیەوێت چی بکات لە ڕێگەی ئەمەوە؟ دەیەوێت کۆمەڵێ ئیش هەیە وەکو وتاربێژی و چێژلێنان و ڕووتووشکردنی شتەکان، ئەوانەی کە ڕەبتیان بە جوانکردنی شتەوە هەیە، ئەوانەی کە ئیش لەسەر ڕواڵەت دەکەن، ڕواڵەتسازی. یانی چۆن ئێمە لە ڕواڵەتا شتانێک وا لێ بکەین کە شتانێکی مەرغوب بنوێنن، جوان بنوێنن، ئەوە بن کە بەدلی خەڵکن. تەبعەن ئەمانە بەدلی کێ دەبن؟ بەدلی ئەو کەسانە دەبن کە ئەوانیش چین؟ یعنی ڕەبتن بە ڕواڵەتەوە، بە شوێن ئەوە ناگەڕێن کە جەوهەریە، بە شوێن ئەوە ناگەڕێن کە ڕاستەقینەیە و ئەوەندە ئیکتیفا دەکەن بەوەی کە ئەوەی ڕواڵەتیە لە کاتێکا خەڵەتێنەرە، ئەو خۆشی و چێژەیان لا بجوڵێنێت چونکە بەڕاستی مەوزوعی چێژ و غەریزەکان و حەزەکان ئەوانەی کە ئێمە هەمانە بە شتی ساختەش چیە دەجوڵێنرێ ئێمە بە کەسێک فەڕەزەن دڵی بەوە خۆشە ئەنگوستیلەیەکی زێڕی هەبێ ئەم کەسە دەچێت ئەنگوستیلەیەک دەکڕێ بەڵام ئەمە ڕووپۆش کراوە بە زێڕ ئەو دڵی بەوە خۆشە لە کاتێکا ئەمە ڕووپۆشکراوە بەس دڵی بەوە خۆشە کە زێڕ لە دەستیایەتی ئەمەی کە خەڵک دەیبینێ کە ئەمە ئەم ئەنگوستیلەی هەیە و شانازی پێوە دەکا و نیشانی دەدا ئەم نیشاندانە ئینسان کەسەکە وا لێ دەکا ئەگەر ئەم شتە خۆشی وا نەبێ بەڵام وا ببینرێ هەر دڵی پێ خۆش بێ زۆر جار ئەسڵەن شتەکە خۆی وا نەبێ بزانێ وا نیە یانی لە ناوەوە نرخێکی کەمی هەبێ بەڵام لە ڕواڵەت نرخێکی بەرزی هەبێ. ئەم کەسە ئەمە خۆشترە لە لای لەوەی کە شتە ئەسڵیەکە بێت چونکە هەست دەکا بە نرخێکی کەم توانیوێتی چی بکا بە مانووبوونێکی کەم توانیوێتی بەهایەکی زۆر لای ئەوانی تر دروستکە لە ڕێگەی ڕواڵەتەوە و ئەوەش کە ئەوانەش کە بەمە گرنگی بەم شتانە دەدەن ئەوانن کە ئەوانیش ڕواڵەت ویستن ینی عاشقە ڕواڵەتن و ڕوا لە ڕواڵەتا ئیکتیفا بەوە دەکەن کە دەیانەوێت و ناگەڕێن بە شوێن ئەوەی کە ڕاستەقینەیە و ئەوەی بە ڕواڵەت وایە و ئەوەی بە ڕاستەقینە وایە. تەبعەن ئەو سوکرات بەرە بەرە دەیەوێ ئەو ڕەگەزە دیاریکا کە ئەم جۆرانە دەکەونە ناوی. ئێمە ڕەگەزمان هەیە، ڕەگەز پۆلێکی ئینەکی باڵایە، لە ژێر ڕەگەزا کۆمەڵێ جۆر هەیە. وەکو چۆن دەڵێی تۆ زیندەوەرت هەیە، لە ژێر زیندەوەرا کۆمەڵێ جۆر هەیە، ئەسپت هەیە و مرۆڤت هەیە و ڕوەکت هەیە. ئەمانە جۆرەکانی ئەو ڕەگەزەن. سوکرات لێرە هەوڵ دەدا دەست بخاتە سەر ڕەگەزەکە. بۆیە کاتێ پۆڵس پێی دەڵێ، دەڵێ باشە کەواتە وتاربێژی و چێشت لێنان یەک شتن. دەڵێ نا من نەموتووە یەک شتن. ئەمانە دوو جۆری یەک ڕەگەزن، دوو جۆری جیاوازی یەک ڕەگەزن، یانی لە چیا لە ئەساسا ئەساسێکی مشتەرەکیان هەیە و هەردووکیان بەو ئەساسە هەن، بەڵام لە عەینی کاتا بە نسبەت یەکەوە جیاوازن، یانی دوو فۆڕمی جیاوازی هەمان شتن. دوو کارن کە ئیشەمان ئیش دەکەن. بەڵام هەر یەکە لە شوێنێکا ئیشەکە دەکا بەڵام هەمان شتە کە ئەویش چیە ئەویش ڕواڵەت سازیە و ڕاکێشانی خەڵکە لە ڕێگەی ڕواڵەتەوە بۆ شتێک کە شتەکە خۆی ئەو شتە نییە بە ڕواڵەت وا نیشان دەدا ئاوایە یانی ساختەکاری ئێمە دەتوانین هەمووی کۆکەینەوە لە هونەری ساختەکردنە چۆن شتەکان ساختە دەکەین و دەشتوانین وەکو شتانێکی ڕاستەقینە نیشانیان بدەین و بتوانین خەڵک وا لێ بکەین بە ڕاستەقینە بیان بینن چونکە ئەمەی ساختەیە لە ڕاستیا مانوبوونی ناوێ دەستکەوتنی ئاسانە یعنی شتانێک کە تۆ بە ئاسانی دەستەبەر دەبێت تەمان تا شتەکان ساختە ببنەوە ئەوە بە ئاسانی دەست دەخرێن و زۆر دەبن و وەکو شتێکی دانسقە نامێنەوە لەبەرەوە لە شوێنەکە کاتێ شتەکان فعلەن لە ڕووی ڕێژەوە زیاد دەکەن ئەوە لە لە ڕووی یانی کەوتونەتە ناو جۆرێک لە پرۆسەی ساختە کردنی شتەکە یانی ئەو شتە شتێکی تەواو نییە بەڵام لە ڕواڵەت یا تەواو ئەو شتەیە ینی شتێکی نقصانە بەڵام وا نیشان دەدێ هەمان شتە بە تەواوەتی جا لێرە ئەو گفتوگۆکە بەردەوام دەبێت بۆ دیاریکردنی ئەو ڕەگەزەی کە وتاربێژی و چێژ لێنان و شتانێکی تریش دەبنە جۆری ئەو ڕەگەزە. بزانین گفتوگۆکە ئەوان چۆن دەگەن بەو ڕەگەزەکە یعنی ئەوەی کە گشتیە بۆ هەمویان ئەو کارێک کە کارە گشتەکەیە ئەمانە هەمووی بۆ ئەنجامدانی ئە ئەوە دەکرێن یا بەو شتە دەکرێن یانی ئەوە لە پشت کردنەکەیانەوە هەیە. پۆڵس دەڵێ هەریەکەیان بەشێکە لە کام لە پیشەکان. سوکرات بزانین چی وەڵام دەداتەوە. ئەڵێ دەترسم ڕاستیەکەت پێ بڵێ مەم دیسان بڵیت جوان نییە وا قسە دەکەیت چونکە پێشتر بە سوکراتی وت وتی گۆرگیاس ئەم ئوسلوبەی تۆ سوکرات ئەو ئوسلوبەی تۆەتە لەگەڵ گۆرگیاس بەڕاستی ئەم یاریکردنە شتێکی جوان نییە و لە ئینسانێکی بەڕێز ناکەوێتەوە تۆ کەسێکی ئاوا قسە دەکەی لە قسەکردنەکەتا ینی زۆر بێڕێزی دەکەیت تەبەن لێرەش سوکرات دەڵێ دەیەوێ ئەوی پێ بڵێ ئەڵێ ئەوەی پێ بڵێ کە نەم من پێشتریش ئەوەی وتم بێڕێزی نەبوو بەڵام چۆن پێی دەڵێ ئاوا پێی دەڵێ دەڵێ دەترسم ڕاستیەکەت پێ بڵێم و هەم دیسان بڵێی جوان نییە وا قسە بکەیت یانی لەویترا من ئەوە ڕاستیەک بوو وتم من نەمدەویست گاڵتە بە ئێوە بکەم ڕاستیەکەم ئاشکرا کرد بەڵام تۆ وا زانی من خەریکی گاڵتەکردن و یاریکردنم لێرەش دەترسم ئەگەر ئەو ڕاستیەی هەیە لەم مەسەلە ڕۆشنی کەمەوە تۆ بڵێی جوان قسە بکە. و تۆ زۆر ینی بێڕێزانە قسە دەکەیت ینی ڕێزت نییە لە قسەکردنا ڕێز لە بەرامبەرەکەت ناگری ئەڵێ بەتایبەتیش ترسی ئەوەم هەیە گۆرگیاس وا تێبگا گاڵتە بە پیشەکەی ئەو دەکەم چونکە هەرکەسە وتاربێژ خەریکی چییە خەریکی بەرزکردنەوەی پیشەکەیەتی دەبێت پیشەکەی هەمیشە بەرزکاتەوە بۆ ئەوەی بازاڕی هەبێت ئەڵێ ئەگەر من بێت و ئەمە بڵێم دەترسم گۆرگیاس دڵی بڕەنجێ وابزانێ من دەمەوێ لە بەها و قیمەتی هینەکەی پیشەکەی ئەو دابەزێن. ئەڵێ هەرچەندە من هەر نەمزانی هونەرەکەی گۆرگیاس وتاربێژیە یا شتێکی ترە یانی ئەوەی کە گۆرگیاس ناوی نابوو وتاربێژی و ڕۆشنی نەکردەوە چییە لەوانەیە ئەوەی گۆرگیاس پێوەی سەرقاڵە بۆ نمونە وتاربێژی نەبێ لەوانەیە سەفسەتە بێ لەوانەیە شتێکی تر بێ بەس ئەو نەیتوانی بۆمان دیاریکا چییە. ئەڵێ، هەرچەندە من هەر نەمزانی هونەرەکەی گۆرگیاس وتاربێژیە یا شتێکی تر، چونکە ئەو گفتوگۆیەی لەگەڵ ئەو کردم ئەوەی بۆ ئاشکرا نەکردم کە هونەرەکەی ئەو چییە. بەهەرحاڵ، بە ڕای من وتاربێژی بەشێکە لە شتێک کە لە بنچینەدا ناکەوێتە ناو شتە باش و جوانەکانەوە. ئەمە لێرە سوکرات دەگاتە ئەو ئەنجامە لەگەڵ یانی هەر لەسەر ڕێیەکەی خۆی بەردەوامە کە وتاربێژی یەک لێزانیە ئەوە چیەتیەکەیەتی لە ڕووی چۆنیشەوە چۆنە باشە یا خراپە ئەڵێ سوکرات دەڵێ شتێکی باش و جوان نییە لە لای من دوای ئەوە تەبعەن گۆرگیاس یەکسەر موداخەلە دەکات دێتە ناو گفتوگۆکە، ئەمە لەلای سەرنجڕاکێشە، چۆن سوکرات دەڵێ ئەمە لێزانییە و چۆن دەڵێ لەلایەکی تریشەوە ئەمە ئیشێکی باش نییە کە ئەوان دەیکەن. گۆرگیاس یەکسەر دەڵێ سوکرات ئەو شتە چییە؟ یانی دەیەوێت بزانێ سوکرات چۆن لەسەر ئیشەکەی ئەو قسە دەکات. دەڵێ لەبەرئەوە گوێ بە من مەدە، ئەوەی لاتە لەو بارەیەوە باسی کە و ڕۆشنی کەرەوە تا ئێمەش بزانین تۆ چۆن وتاربێژی دەبینیت.